دیوانی نەدیم. من گومانم لە یەقینە و قینم لە ئەوین هەستاوە ئەوە نییە تۆ ڕۆشتوویت و ژیان هەر وەکوو خۆی ماوە ئاخر گیانە من کە دەمگوت شادەماری خوێنبەری دڵ و گیانمی لە جێی دیدە و هەناسە و ئاو و نانمی بڕوا بکە گشت درۆ بوو درۆی کەسێکی بەدگۆ بوو ئاخر کەسێ بێ ڕۆشنایی و بێ هەناسە و نان و ئاو بێ مەگەر بتی بێ هەناو بێ. چلۆن دەتوانێ ڕێ بکا لە نێو کڵپەی ئاگری بیرەوەریتا چۆن دەتوانێ هێلانە بۆ خۆی چێ بکا؟ ئاوێنەکەم دە پێم بڵێ تۆ هاوڕێی ڕاست و یەک ڕەنگی بۆ هەر کاتێ کە دەتبینم وا لێو بە بار و دڵتەنگی. مەگەر تۆ وەک من بە بەردی دەردی زەمانە شکاوی لە بن سەقفێکی بێ هەست و چوار دیوارا بەند کراوی تۆ دەستی لەرزۆکی پیری پرچی سپی شانە کردووی تیر و تانەی یار و ئەغیار دڵی بە نیشانە کردووی. تۆ تاڵی سپی پڕ تاڵی ڕۆژگار کەوتۆتە ڕدێنت بووکی پەژارە دوو دەستی گرتووە لە خەنەی خوێنت ئاوێنەکەم دە پێم بڵێ چ ڕازێکی بە ئازارە دەستی بێدەنگی ناوەتە بینە قاقایم هاوارە. هیچ شەرابێ ئەم سەرابەم ناکاتە ئاو هیچ مەستیە ئەم پەستیەم نابا لە ناو قەڵەم باری ئەم ئەلەمە هەڵناگرێ هەستی دەروون لەسەر زارم بۆتە گرێ. هیچ گزنگێ ئاونگی گۆنام ناسڕێ کوندەپووی خەم لە وێرانەی دڵم هەرگیز هەڵنافڕێ. هومای بەختم بەندە لە نێو قەفەسی قەدەری شووما. گورگی ئەجەل وێڵە بە دووی کەروێشکی ڕۆحی ماندووما. دەترسم نەتوانم پرچی ئاڵۆزی هەستم شانەکەم بە قەڵەمی خەدەنگی تۆ و خوێنی جگەر. ئەم ئازارەی نشانەکەم. وردە وردە وەختە ڕادێم لەگەڵ خەم و ئازارما، لەگەڵ خەمی لەمێژینە و ئازاری دڵی زارما، لەگەڵ بێداری شەوان و تەمەنی بێ بەهارما. ئاخر گیانە تازە تەمەن چەندی ماوە کۆشکی ئەوین وا ڕماوە ئێستا بووە بە کەلاوە. جاران گزنگ بەر لە هەر جێ لە ماڵی من خۆی وێی دەدا پەردەی ژوورەکەی لادەدام وادەی ڕۆژێکی نوێی دەدا. دەنگی جریوەی پاساری و بۆی تەنوور و نانی تازە بە تاسەوە دەیبردمە نێو دەرک و حەوش و دەروازە. جاران باران دەیدا لە ئینجانەی دڵم دەیشۆردەوە گەڵای سەوزی کەف و کوڵم بەڵام هەیهات ئێستا نەهات. لە ژوور سەرم پاڵ کەوتووە مەلی هیوام کەسیرەیە و لە ماڵێ بێ باڵ کەوتووە. شەو و ڕۆژم ئێستا دەڵێی ملوانکەیەکی پساوە لێ نازانم چەندی فەوتا چەندی ماوە. بەختەوەری هێشتا لە لای من چرۆ بوو وەرزێکی پڕ لە درۆ بوو زوو هەڵوەری. مەینەتیم دار سنەوبەرە هەر چوار وەرزە سەوز و تەڕە کوندەپووی خەم بۆ هەمیشە هێلانەی تیا چێ کردووە کۆتری وام بەسەر هێلکەی خەونەکانیەوە مردووە. خۆشەویستم بۆ لە مەرگ نیگەرانی کە دەزانی لە ناو جەنجاڵی مەحشەرا لە گرۆی پەری و بەشەرا من هەر سۆراغی تۆ دەکەم چونکە دڵە ڕەنجەڕۆکەم بە بێ تۆ ئارام ناگرێ نەک لە بەهەشت لە دۆزەخیش دەبێتە کوورەی ئاگرێ. جا کەوابێ گڕی فیراق بەجۆشترە هەر ئامێزی تۆ خۆشترە. خوا نەکردە دۆزەخیش بیت هەر دێم لە دووت. لەوێ لە ناو کڵپەی گڕا بەهەشتێ سازەکەین بە جووت. تۆ مەینەتی خۆشی ژینی، ئاگری کوانووی ئەوینی، لەیلایەکی هێندە شۆخی، سەت هێندەی شیرین شیرینی. بەڵام من مەجنوونی بەڵام بە بێستوونی فەرهادەوە زارم و زارم بە نەغمەی زاری و شیوەن و دادەوە. خۆزگە ئەتزانی گوڵەکەم چەند پەشێو حاڵە دڵەکەم. وەکوو زوڵفت نا کاکۆڵت ڕووزەرد و پشتگوێ خراوم مەگەر خەم ماڵیاوا بێ دەنا تەنیا و ماڵ خراوم لە نێو خەیمەی کۆنی سەبرا کە بە بای دڕی خەم دڕا تا شەو پرچی سپی دەکا تا ئەستێرە دەکوژێتەوە ئەمن زامێ ڕادەژەنم بە مەرهەمی ژەکولێتەوە. دیمەنی گزنگی ڕۆژ و زەردەپەڕی لای ئێوارە ئەمم دەلاقەی تەم گرت و ئەوم دیوارە دیوارە. پەیمانەکەی دەستم خاڵی جامی دڵ لێوڕێژ و پڕە خەندەم لەبەر بارانی چاو وەک هەتیوی بەرگ شڕە. هەنگاوی لەنگم دەمباتە سەر شاڕی سەخت و تەنیایی کە تەنیا بە قەتعی نەفەس دێتە پایان و کۆتایی. بەڵێ من سەرابێکم لە دوورەوە ئاو دەنوێنم مەپرسە لە ناونیشانم چونکە تینوێتیت ناشکێنم. خۆزگە لەپی دەستی چەپم هەردی پەڵەگەنم دەبوو خۆزگە وری چاوەکانم هەمیشە پڕ لە نم دەبوو بە دەستی ڕاست دەمدووریەوە دەمدایە هەرچی هەژارە لەسەر شانیانم دادەگرت باری مەینەت و پەژارە. وەلێ ئەفسووس خۆم پووشێکم چاوم وا بە ئاسمانەوە هەردەم چاوەڕێی بەهارم لە بۆ ساتێ ژیانەوە. ئەم وڵاتە شەوانی بێ ئەستێرەیە و ڕۆژەکانی بێ ڕۆشنایی ملی هەر ڕێگەیە ئەگری ئەچێتەوە سەر تەنیایی ئەوین خەنجەری ژەهراوی لە پشتەوە لێدراوە مەرهەم لە ڕەچەڵەکی زامە و هیوا بێ هیوا کراوە. کانی ئەگەر نەڕژێتە نێو حەوشە و باخی سوڵتانەوە، سەرچاوەکەی لیخنەکەن بە ناوی نیشتیمانەوە. گەنم هەرچەندە لە کێڵگە و بارانیەوان حاشاکا، ئەبێ هەر سەر بە ناو ئاشی نەزانی ماڵی پاشاکا. دەستی قڵیشاو و ماندوو هەر لەسەر سکی برسییە، چونکە خێر و بێری وڵات بۆ خاوەن سوڵتە و کورسییە. نیشتیمانم برینێکە بەسەر جەستەی گەردوونەوە بۆتە کاڵایە بێ نرخ بەدەس مەردوومی دوونەوە. من خۆم زامم قەسیدەیە و خوێنم حیبرە و دڵم شووشە، بەختم ئاسمانێکی تاری پڕ ورشەی ئەستێرە و ورشە. وەلێ جەخار ملوانکەی هەستم پساوە و مەلی ڕوانینم شەوارە، زارم بەستراوی نزای زارێکی پڕ لە ئازارە. دەستی ڕێشم چەند دەگێڕم بە قووڵاییە مێشەما، هیچ هەڵبەستێ نایە بە ناو زهن و بیر و ئەندێشەما. ئاوێنەی خەیاڵ بە ژەنگی دڵتەنگی بوومە لێڵ بووە، وێنەی لاویم لە باخەڵی چۆغەی پیری ماوێڵ بووە. دەسا ئازیز تۆ پێم بڵێ چییە تەفسیری ئەم خەونە لە ناو ئامێزی ئەم کەونە؟ من چیم و کێم گوڵی ئاڵی ئاوم گرتوو یا زامی پڕ لە خوێن و کێم؟ شەوە لەگەڵ بێداری و خەم بە پێکی تاڵی هوشیاری سەرقاڵ دەکەم تا بە پیاڵەی ئاڵی دیدەم جامی دڵم بەتاڵەکەم. شەوە و کۆرپەی وڕک گرتووی ئەم ئازارەم پێ ژیر نابێ لە بازاڕی ئەم ژینەدا خوێنم بەهای کڕینی ژەمێ شیر نابێ. شەوە و دێرە بن و لە نێو لانکەی قوڵی برینما بەڵکو خوایە سبەی گزنگ خۆرێ نوێ هەڵبێ لە ژینما. ئەی بێمە ئەوە لەسەر شۆستەی تۆز لێ نیشتوو لەبەر سەرما بنوارام. خۆ من لە نێو نوێنی گەرما هەتا بەیان بە بێ ئاکام هەر بە ئاگام. خەیاڵی بێهودەیی ژین وا دەماخ و دڵم دەخوا چاوەڕێی ڕۆژی بێ ڕۆژم تا شەوی بێ خەوم دەڕوا. تۆ هەموو دەمی بێداریت مەودای لێکنانی پێڵووتە بەڵام بەخوا من زۆر شەوان هەتا بەیان هێند دەجووڵێم نوێنی بێ هەست لێم لالووتە. خۆزگە منیش لەبەر بایە سەر شۆستەیە جێگام بایە. بەس وەک تۆ دڵێکی گەرم و سەرێکی بێ ئاگام بایە.